ستاوتان لێ بەتابێن لەم وانەی باسی شێوژی کۆتایی دەکەین وانە کەی پێشتر باسمان کرد کە شێوگە سەرەتاییەکان چۆن دەدۆزینەوە هەوڵدەین لەو وانەیە فێربین چۆن شێوژی کۆتایی دەدۆزینەوە لەو شێوگە سەرەتانی کە لە ڤیدیۆکەی پێشتر فێری بووین سەرەتا بزانین دو شێوژی گردی چیە بە چی دەگوترێت شێوژی گردی شێوژی گردی واتە شێوژی کۆتایی ئاوێتەکە ژمارەی ئەو گرد و گردیلانەی بە تەواوی تێدایە کە ناو ئاوێتەکەدا هەیە جیاوازی لەگەڵ شێوژی سەرەتایی لە شێوژی سەرەتایی گوتمان شێوگەچی نزیکەی یە ئەو ژمارەی گرد و گردیلانەی کە تێدایە بە شێوەیەکیان بە ژمارەی نزیکەی دەمداتێ بەڵام ئەوە شێوژی گردی دەرێم شێوژی تەواوی ئاوێتەکەیە ژمارەی تەواوی گردیلەکانی ناو ئاوێتەکەی تێدا لێمان باس دەکات هەدیکو بتانم شێوژی سەرەتایی بکەمە شێوژی گردی یاسایاکی گچکەمان هەیە ئێن جارن شێوژی سەرەتایی یەکسانە بە شێوژی گردی یان ئێن یەکسانە بارستایی شێوژی گردی دابەشی بارستایی شێوژی سەرەتایی ئەو یاسایی بەکاردێنی ئەو یاسایە ئێنی پێدۆزی و دوای ئێنەکەی دێنی جارانی شێوژی سەرەتایی دەکەیت کەواتە دوو هەنگاوتەی لۆ شکاکردنی پرسیارانە بەڵام بە مەرجێك ئەگەر بارستایی شێوژی گردی تێبوو لەگەر بارستایی شێوژی سەرەتایی ئەگەر بارستایی شێوژی سەرەتاییمان نەبوستەکەین ڤیدیۆکەی پێشی دووبارەکەوە هەنگاوەکان هەموو دووبارە دەکەیوەتە شێوژی سەرەتاییەکە دۆزیەوە ئەوەشت لە پرسیاری دەدات یعنی بارستایی شێوژی گردی لە پرسیار دەدرێت طبعا هەر ڕۆژ زەحمەتی دەگەیێتە بە نمونە ڕووی نەکەینەوە لاپەڕەی چیری کتابەکەت کۆ نووسرایە پرسی نمونەی 1-18 ئەو پرسیارە پەیوەندی بە پرسیارەکەی پێشەخۆی هەیە 1-17 لە ڤیدیۆکەی کە حەلمان کرد شیکارمان کرد ئاخر پرسیاری ڤیدیۆکەی کە بوو پرسیارەکە بزانێت زەرە شێوژی سەرەتایی ئاوێتەیەک لە فۆسفۆر و ئۆکسجین پێک هاتبێت ینی پرسیارەکە بەخۆی شێوگە سەرەتاییەکەی دایکرد و P2O5 ئەمان نەکنی دەنووسم شێوژی سەرەتایی پرسیارەکە ئاسانکارە شلۆکردینە شێوگە سەرەتاییەکەی دایتەمەن هەروەها ژمارەش کەی دایتەمەن 283.89 ئەو ژمارەیە چیە 283.89 لەپین نووسرایە گرام لەسەر مۆڵ ئەوان بارستاییە گرام لەسەر مۆڵ یعنی بارستایی مۆڵی داواتم لێ دەکەن لە پرسیاری چی بدۆزینەوە داوا دەکات شێوژی سەرەتایی بدۆزینەوە لە بۆ دۆزینەوە شێوژی سەرەتایی یاسایەکمان هەبوو یاسایەکە دەیکردە ئێن یەکسانە بارستایی شێوژی گردی دابەشی بارستایی شێوژی سەرەتایی ئەگەر بین تەماشای یاسایی بکەین لە یاسایەکەی ئێن دیار نیە بارستایی شێوژی گردی لەگەڵ بارستایی شێوگە سەرەتایی بارستایی شێوژی سەرەتایی کەم نیەدەبی بیدۆزمەوە ئەو ژمارەی کە درایە نووسرایە بارستەی مۆڵی ئاوێتەکە هەموو جارە دەیکەی بارستایی شێوژی گردی یعنی ئەوەیان بارستایی شێوژی گردیە بۆ بارستایی شێوژی گردیە یان ئاسانتری کەین دەرێن ئەو ژمارەی کە درایە لە پرسیارەکەی گرام لەسەر مۆڵە یان ئەی ئێم یو ئەتوو دەیکەیە سەرەی کەرتەکەت یعنی بەشی سەرەوەی کەرتەکەیە بەشی سەرەی کەرتەکەیە ئەدێم چ دەدۆزمەوە دەرێن بەشی ژێرەوەی کەرتەکەی دەدۆزینەوە کوو بەشی ژێرەوەی کەرتەکەی بدۆزمەوە لە خوارە نووسرایە بارستایی شێوژی سەرەتایی واتە بارستەی مۆڵ بارستایی شێوک لە بۆچی دەدۆزمەوە لە بۆ P2O5 دەدۆزمەوە شێوک کەم چی تێدایە فۆسفۆری تێدایە بارستایی فۆسفۆر یان بارستەی مۆڵی فۆسفۆر وانە پرسیارەکەی داتێ بارستاییەکەی دەکاتە 3.97 گرام لەسەر مۆڵ بەرەوە ئۆکسجینیش دەکاتە 16 گرام لەسەر مۆڵ ئەوانەمان لە پرسیاری دەداتێ ئەوانە درای پرسیارەکەیە هەموو جارە دەداتە ژمارەکان لە شوێنی خۆیدانەوە فۆسفۆر 3.97 جارانی لە ناو شێوگەکەی دوومان هەیە ژمارەی گردیلەکەی دووە کۆ ئۆکسجین 16 جارانی ڕەنووسی خوارەیەکەی دەکەم ژمارەی گردیلەکەی دەکەم دەکاتە 5 بارستایی ئەو شێوگەی دەکاتە 131.94 گرام لەسەر مۆڵ یان دەکاتە ئەی ئێم یو فەرقی نیە ئەو ژمارەم لۆ دیتەوە گوتمان ئەو ژمارەمان دیتەوە هەتا وەکو بیبەین لە ناو لا بارستەی شێوژی سەرەتاییەکەی دابنێ یان یەکسانە بارستایی شێوژی گردی 283.89 گرام لەسەر مۆڵ یان گوتمان دەتانین برین دەکاتەوە ئەی ئێم یوش فەرقی نیە ژمارەکەی لەسەر دانەوە 283.89 ئەی ئێم یو ئەوی کە دەکاتە 141.94 AMU لۆ کرمای AMU چۆرسیە بارستایی شێوە کە ئەوەش بارستایی شێوە هیچ لە بابەتەکەی دەگۆڕێ گرام لەسەر مەوە بیدرم نەخێر هەردووش کۆ دەبتەوە دەتوانم ئێنەکەی بدۆزمەوە ئێنەکەمان ئەو دژماری وە حاسبەی دابەش کە ئێنەکەت دەکاتە دوو ئەو ئێنم دۆزیەوە سوودی دۆزینەوە ئێنەی چێت لەو ئێنەی دەکەم گوتمان یەکەم جار ئێنەکەی دۆزینەوە دووەم جار ئەو یاسایی بەکاردێنە ئێستا ئێنەکەم حازرم ئێنم دۆزیەوە بۆ ڕێگەی دۆزیمەوە یاسایەکەی دیکە بەکاربینە دەرێم چیە یاسایەکەی دیکە بارست
شێوژی گەردی یەکسانە ئێن جاران شێوژی سەرەتایی. ئێنەکەمان دووە شێوژی سەرەتاییەکەم چیە؟ ئەوەی کە لە پرسیارەکەیدا بوو شێوگە سەرەتاییەکە، ئەوەیان شێوژی سەرەتایی. بەخۆی لە پرسیارەکەی گوتێ بەڵێ دەرێن شێوگە سەرەتاییەکەی دابوو لە پرسیارەکەی. دوو جاران P2O5. ئەو دوو سوودی چێ چی لێ دەکەم؟ دەرێم ئەو دوێ دێنێم جارانی ژمارەی گەردەلەکان دەکەم، یان جاران ڕەنووچە خوارەکان دەکەم. کازارن که اینه بچه پی دو زارن دو فسفورا که من دکاته چر اکسیزین که دکاته چند دو زارن پیز دکاته ده اما یعن پی دارم چه پی دارم شیوژی کوتایی لطم دوزی و شیوژی کوتایی در این لشیوژی سرطایی دوزی منو کو دوزی منو او رای کم بو نمونه شکر دکن راهنانی کار پیکری سیار یکم شیوژی گردی آویت یک دیاری بکر که شیوگه سرطایی که سی ایش بی و بارستایی شیوگه که 78.100 ایمیو بیت بیم لسه درایی بسیاره کم بنوسم درایو کم آیا بزن بارسته شیوجی دایی لو بسیاره یا نه؟ بله بارسته شیوجی چی دایی تمن بزن شیوجی سرطایی دایی یا نه؟ بله که آتا لو بسیاره ایشت بچن شتی دبیه تو یکم زر شیوجی سرطایی اگر شیوجی سرطایی که دایی و تو خطوک لو بسیاره کت کم دبتو آسان دبی دوم زر دبی بارسته شیوجی دو داتی بارسته شیوجی هم بارسته مولی آویت کم هم داتی که آتا او دوشت لو بسیاره که دسته تو از با پاشم زنی هسته یکی چی رو خود بکاری دی زنی اوانه شده ایتمون افسه یکی شیوجی سرطایی او تا شیوجی سرطاییم هیا و رو بارسته شیوجی که ایتمان مالی بارسته شیوجی شما هیبه این دعوه کرا وکه چیه شیوجی گردی بدوزا او درام زنی دعوه کرا وکه شیوجی کتایی که شیوجی کتایی بدوز ما درم هنگا وکنم دیاره اگر شیوجی سرطاییم ها بو راست خود اتانم یسه رو بکار بینم آتیم یک دعگالی بیگر شیوجی سرطایی تا بو راست خود یسه این بکار دینی اگر شیوجی سرطاییم نبوزده کم گوتمان دایی بدوزین و پاشن یاسای این رو بکار دهیم این چیا یاسای این گوتمان بارستایی شیوجی گردی دابشی بارستایی شیوجی سرطایی زن لو بسیاره چی من هیو چی من نیه چی بدوزینه و این نزندره یو سرش بسیاره که بارستایی شیوجی گردی او من هیه تازه اما جا من پیکر او بارستایی که ده داتی لو بسیاره که اویان همو زاره لو آسان کاری خود گوتمان بری سره کرده که اویان سره کرد باش یعنی سوام هیه اوید که بارس شیوجی سرطایی اوشم نزندره او بارستایی شیوجی سرطایی بدوزمو یا سای رو بکر دینیم یا سای اکتیا بارستایی شیوگ بارستایی شیوگ دکاته چه بارستایی گرد لیه کم رانو سخواری که بارستایی گرد کدوم رانو سخواری شیوگ سرطایی کم سی تی دایه تنها سی و ایچه یعنی شیوگ سرطایی که ما لکربون و هایدروژن بارستایی شیوگان لپسیه ده دیتن کربون دوازده زرن رانو سخواری ده کم رانو سخواری یکا کو هایدروژین یکا زرن رانو سخواری که ده کم رانو سخواریشی یکه لو شیوگی بارسته یکه دکات سن دوازه زرن یک دکات دوازه کو یک زرن یک دکات یک کو یک کمو دکات سیزده ای ام یو یان دکات سیزده گرام لسر مول اینه که اشتا نزندره و بارسته یک شیوژی گردی لپسی هرکی واری دگرم او سیزده یشم تازه دوزی و ده بشی که دکات شش او ششی سریه دکه این گوتمانی ها سیشت کم هید دری بارسته یک شیوگ دکات این زرن بارسته یک شیوژی سرطه ای اینه که چند بودو زیمانو ششا زرن این چی دکم شیوگه سرطه ای کم شیوگه سرطه ای کشم بچی پیکاته لسی و ایچ پیکاتی ها او ششا زرن رانو چی خواره کنده که اگر لیوی هر چند برانو چی خواره که بالی هر چند بودو زرن که رو خود ایست دبته چه کربونه که لگر هایدروزین اکی شش زرن یک دکات شش شش زرن یچی هایدروزینش دکات شش کات شیوگ کم بوچه با سی شش ایچ شش اوان شیوجی سرطایی هم کتایی داریم باید داریم شیوگ اوش بالام شیوجی کتایی هم زنی شیوجی کتایی داریم تو که یاسای این منه بود بکر هینا و رو ها شیوگش سرطاییش ما بو او بسیارم پی حل کرد اول نمونه دوم بو نمونه سیم حل دکین لا راهنانی کارپی کری همان راهنانه بالام سیاری دوم نمونه اوتی که بارسته شیوگی اوان آگات لیبی شوازی دوم لب سیارکان او دومره که حل ما کرد شوازی یکم بو او نویدن شوازی دوم یا فکری دوم لب فکرکانی بسیارکی نمره اویت یک بارسته شوکه سی و چار ایم یو بو لب او پوینت سلو چار گرام هایدروزین و 6.92 گرام اکسیزین پیکات بید شوجی گردی چیه گوتمان دو تیه بینی من هی پیوست او بسیارانی پی حل که ابینی یکم گوتمان دوی شوگ من داته شوگ نو اویتکی که پیده گوتری شوجی سرطایی بگر بزانه شیوجی سرطایی دیگه لو بسیاری نخیر شیوجی سرطایی نداره برای آوردی که لگر بسیاره که پیش خوی شیوجی سرطایی دیگه بو بلا هم دیده شیوجی سرطایی نداره بارستایی شیوجی دیگه بیدابتن بلی بارستایی شیوجی مهی که واتی کچان زندره و کچان نزندره ولی چه بکم لوی شیوجی سرطایی بدوز مو این
تێبینیەکانی هەمووی دووبارە دەکەی و چه هات تێبینی ئەو تێبینیانەی کە لە ڤیدیۆکەی کە باسمان کرد یەکەم زار گوتمان دەبێت چ بکەین ڕێژەی سەدی بکەینە گرام بزانن لێی ڕێژەی سەدی درایە دەرێم نازانم دراو داواکراوی پرسیارەکەم چێتا بزانم ڕێژەی سەدی درایە یان نا با دراوەکان دەربینم بزانم چیە لە 0.34 گرام لە هایدرۆجین 0.34 گرام لە هایدرۆجین دراوەکان دەنووسم دراوەکان بارستایی درایە بارستایی چیە بارستایی هایدرۆجینە دەکات چەند 0.34 گرام وەرەوە بارستاییش کەی دەیتەوە بارستایی دووەم ئەویش ئۆکسجینە بارستایی وی چەندە 6.92 گرامە 6.92 گرامەکەی لە جێگەی دانەوە داوای چمی دەکات لە پرسیارەی شێوژی گەردی چیە داوای شێوژی گەردی دەکات کو شێوژی گەردی بدۆزمەوە تەمان دەبی شێوژی سەرەتاییم هەبی بارستایی شێوژی دابی ئەوجە بە ئاسانی ئێنەکەی بەکار دەیم یاسای ئێنەکەی دەتوانم شێوژی گەردەکەی بدۆزمەوە بەڵام لەو پرسیارەی گوتمان شێوژی سەرەتایی مانی عادیس بکەم لەوەی شێوژی سەرەتایی بدۆزمەوە ڕێساکانی دۆزینەوەی شێوژی سەرەتایی باز دەکەم یەکەم ڕێژە سەدەکەم کە گرام ڕێژە سەدی لەو پرسیارەی نەدرایە ڕاستەخۆ گرامی دەیتەمە ئەو گرامەکە ئەو دوو گرام دوایە هەنگاوی پاشەوی گرامەکانم لەبۆ بکەم مۆڵ بەچی یاسایاکی گرامی دەکەینە مۆڵ یاسایاکی بەکاردێنم یاسایەکە دەمانگۆ بڕی ماددە بڕی ماددە بە مۆڵ یەکسانە بە بارستایی بە گرام لەسەر بارستەی مۆڵی گرام لەسەر مۆڵ لەبۆ چی بەکاردێنم ئەو یاسایی دەرم ئەو یاسایی دوو جار بەکاردێنم جارێکشان لەبۆ بڕی ماددەی هایدرۆجینەکەی بەکاردێنم بارستایی هایدرۆجین لەو پرسیارەی چەندە 0.34 گرامە لە جێخۆی دانەوە دابەشی بارستایی مۆڵی هایدرۆجین بکە بارستایی مۆڵی هایدرۆجینی چەندە گوتمان ئەو ڕەقەمانەی پرسیاری هەموو دەدرێتێ هایدرۆجین یەکە ئۆکسجینیش دەکاتە 16 ئەگەر ئەی ئێم یو بوو مشکلت نییە ئەگەر گرام لەسەر مۆڵیش بوو بە هەمان شێوە مشکلەمان نیە دەتوانین پرسیارەکەی بۆ خۆمان پێشی کار بکەین یەکەم جار گوتمە بارستایی یان بڕی مادەی هایدرۆجینی دۆزمەوە بارستایی هایدرۆجینم داناوە بڕی یان بارستەی مۆڵی هایدرۆجینی چەندە 1 گرام لەسەر مۆڵە گرام لەگەڵ گرامی دەڕوا 0.34 دابەش یەچکە دەکاتەوە 0.34 مۆڵ ئەوە چەند دۆزیەوە مۆڵی هایدرۆجین دۆزیەوە ئەو یاسایی بە هەمان شێوە دیسان بەکاربینەوە بڕی مادە لە بۆ شێوە جارە لە بۆ ئۆکسجین بارستای ئۆکسجین لەو پرسیارەی چەندە 6.92 گرامە لەسەر کرتەکەی دادنێم لە ژێرەشی بارستەی مۆڵی دەنووسم بارستەی مۆڵی ئۆکسجین دەکاتە 16 ئەو دوو ژمارەی دابەشکە 0.33 دەکاتە 0.33 مۆڵ ئەو مۆڵانە چی دەکەم هەنگاوی سێم گوتمان مۆڵەکان دێنین دابەشی بچووکترین ژماری مۆڵی دەکەین بچووکترین مۆڵ کو دابەشی بچووکترین ژماری مۆڵی بکە ئەم دوو مۆڵم هەیە یەکە چوان هایدرۆجینە هایدرۆجین کە ژمارەکەی 0.34ە ئەوەکەی دیکەشمان ئۆکسجینە کە ژمارەکەی 0.33 هەردووچی دابەشی گچکەترین ژماری کە گچکەترین ژمارەمان دەکاتە 0.33 پۆینتە چەند فەرقە ئەوە لەگەڵی دەڕوا ئەوەشان لەگەڵی دەڕوا بەس یەک تێبینی کو ئەو ژمارەنە یان کو ئەو هێمایانە دابێن کو بزانم یەکەم جار ئۆکسجین یان یەکەم جار هایدرۆجینە لە پرسیارەکەی کو درابوو هەوڵدە بەو شێوازەی دانەوە لە خۆت بزانم یەکەم جار لە پرسیارەکەی هایدرۆجین هاتبوو یەکەم جار هایدرۆجینمان دۆزیەوە یەکەم جار هایدرۆجینمان دانا لێرە ئۆکسجین هاتبوو یەکەم جار ئۆکسجینم دانا هایدرۆجینش ئۆکسجینش میرە دانەوە ئەگەر بۆ تێبینت زانی ئەوە تێبینش ئاسان ڕێش خێرا ڕێگەش خێرا تانی لە خۆت بە سەریعی ئەوەی دابنی و بێ مشکلە ئەگەر نا بە خۆی زانستێن دەبی ئەو تخمێکی کاروسالبی کەمە پاشان ئەو تخمێکی کاروسالبی زۆرە دابدرێتە بەرحاڵ ئەوە بەست تێبینیە بوو بزانی چی های یەکەم جار چی های دووەم جار دادەنی شێوگەکەم دەکاتە چی ئەوە دەکات یەک ئەوەش دەکاتە یەک کەواتە شێوگەش سەرەتاییم لە دروست دەبی شێوگە سەرەتاییەکەم دەبتە HO ئەوە پێی دەرێم چی ئەوە پێی دەرێم شێوگ بەڵام شێوژی چیە سەرەتاییە لۆ ناو منە شێوژی سەرەتایی چکە بەو سێ هەنگاوی دات دوای دێم دەیکەمە شێوژی کۆتایی کو بیکەمە شێوژی کۆتایی یاسایەکم هەبوو یاسایەکەمان تازە باس کرد یاسای ئێنی یاسای ئێنی دەیکردە چە بارستایی شێوێک هی گەردی ئەوەی کە لە پرسیارەکەی درایە دابەشی بارستایی شێوێک هی سەرەتایی هاتەن ئەو شێوگە سەرەتایی ئەتوو بارستایەکەی بە خۆت دۆزیوانی لە هەر سێ نمونەی کە هەلمان کرد ئەو بارسە شێوگەمان دۆزیەوەی سەرەتایی ئەوەش لە هەر سێش لە پرسیارەکەی درا بارستای شێوژی سەرەتایی بدۆزمەوە بەچی یاسایش دۆزمەوە بە یاسای بارستەی مۆڵی یان بە یاسای بارستەی شێو شێوژی چی دەدۆزمەوە یان بارستایی شێوژی HO دەدۆزمەوە بارستایی گەدلی یەکەم لێرە هایدرۆجینە بارستایەکەی یەکە و ڕەنگوسی خوارەی یەکە کۆ ئۆکسجین 16ەیە ڕەنگوسی خوارەشی دەکا یەک دەکاتە 17 AMU یان دەکاتە 17 گرام لەسەر مۆڵ فەرقین ئەو بارستە شێوگە لە چێ دادەنێم لە خوارەی دابنێ ئێنەکەی وچ خۆی بنووسەوە شێوژی گردیەکەمان ئەوەی کە لە پرسیاری درایە 34 AMU کا لە پرسیاری درایە و بەڵێ ئەوەتە 34 AMU گوتی بارستای شێوژی گردی دابەشی چی دەکەم دابەشی ئەوەی کە تازە دۆزیمەوە 17
ئەی ئێمیوە ئایا گرام لەسەر مۆ بیانەی ئێمی و فەرقی نەچوو هەرچی بیلگەیەک دەڕواتەن بۆ جوانتریش لە یاسایەکەی نووسێت بارستایی شێوک لێرە ئای ئێمی و بنووسی هەردوو چان یەکەکان هەر کورد دەبتەوە ئەوەی ئیشمان پێیان گرینگە تەنها ئێنەکەی و ئێنی ژمارەی بەبێ یەکەیە سی و چار دابەش حەفتەی دەکەم دەکاتە دوو ئەو دوێ چ لێ دەکەم ئەو دووە وتمان هەنگاوی دووەم ئەو دوێ بینە شێوژی گەردی دەرێم ئێن جاران شێوژی سەرەتایی ئێنەکەمان دووە جارانی شێوگە سەرەتاییەکەی دەکەم شێوگە سەرەتاییەکە چ بوو ئێچ ئۆ بوو دوی جارانی ئێچی کە دەکاتە ئێچ تو ئۆ یەکەی جارانی دووکە دەکاتە ئێچ تو ئۆ تو ئەوە پێی دەێن چێ پێی دەێن ژوروکسید یان پیرۆکسید ئەوە پێی دەگوترێ شێوژی کۆتایی یان پێی دەێن شێوژی تەواوی ئاوێتەکە یان شێوژی گەردی ئاوێتەکە ئەو ڕێگەی دەتوانم شێژی گەردی دۆزمەوە دوو فکرمان لەسەری باس کرد فکرە چیان ئەگەر هاتو شێژی سەرەتایی نەدرا بوو دەبیت چەند خطۆ چەندزان بدەم هەتا دەگەمە شێوە کۆتاییەکەی تۆکان چ بوو یەکەم جار ڕێژەی سەدێگە درا بوو دەکەمە گرام دوای گرامەکەی دەکەمە مۆڵ مۆڵیش دابەشی بچووترین ژمارەی مۆڵی دەکەم ئەوە ڕێساییەکانی دۆزینەوەی شێژی سەرەتایی ڕێژە سەدی نەبوو یەکەم جار گرام کردە مۆڵ مۆڵەکان دەرچوو ئۆ پۆنچ چوار مۆڵ ئۆ پۆنچ سێ مۆڵ دابەشی بچووترین ژمارەی مۆڵم کرد ئەو دوو هەردوو چۆڕۆی بۆ یەک شێوەکەم بۆ ئێچ ئۆ دێ مزارە شێژی کۆتایی دۆزمەوە یان شێژی گەردی دۆزمەوە کوب دۆزمەوە وتان پێویستوان هەر کەس شێژی گەردی جێلێ بوو یان شێژی کۆتایی جێلێ بوو پێویستت بە یاسایا چ دەبێت یاسایەکە پێی دەگوترێ ئێن بارسای شێژی گەردی دەسە بارسای شێژی سەرەتایی شێژی گەردیەکەم هەبوو لە پرسیارەکەدا بوو بەڵام شێژی سەرەتایی بارستاییەکەی منەبوو بە یاسای بارسای شێوک لەخۆم دۆزیمەوە کردی حەفتەی ئێمی گوتمان مشکلت نیە بنووسی گرام لەسەرمەوە بنووسی ئای ئێمی و بەڵام چونکە لێرە بارستای شێوگە ڕێکترە بنووسین ئای ئێمی ئێنەکەم دەرچوو دەکاتە دوو ئەو دوێ دێنم جارانی شێوگە سەرەتاییەکەی دەکەم دوو جاران ئێچ ئۆ دوو جاران یەک دەکات دوو جاران ڕەمز خوارە دەکرێتن دوو جاران ئۆکسجینەکە ژێکە دەکاتەوە تو کەواتە شێوگە گەردیەکەم دەکاتە چێ شێوگە گەردیەکەم دەکاتە ئێچ دوو ئۆ تو هەندێک پرسیار دووازە بیتن لە پێداچوونەوەی کە پرسیاری یەکەم ئەویان شیکار دەکەیت داوای چ دەکاتن وەکو ئاسانکاریەک داوای شێوژی سەرەتایی دەکاتن شێوژی سەرەتایی پرسیاری دووەم نوشیکار دەکەی ئەوەش بە هەمان شێوە دیارە داوای شێژی سەرەتایی دەکاتن کەواتە ئەوانە پەلو حەلەکەی ئی ڤیدیۆیەکەی پێشی ئێستاەیە باشە ئی ڤیدیۆ ڕقەم حەفتەیە ئاگار دێ ڤیدیۆ ڕقەم حەفتە ئەو دوو پرسیارە دەبینێتن پرسیاری سێیەم لەگە پرسیاری چارەم ئەویان داوای چم لێ دەکاتن ئەو دوو پرسیارە هەردووچی لە بۆ دۆزینەوەی شێوژی گەردیە داوای شێوژی گەردی ئاوێتەی دەکاتن کەواتە ئەویان تایبەتە بە ڤیدیۆ ڕقەم هەژدەیان ئەو ڤیدیۆیەکی ئێستا باسمان کرد ئەو کۆتە بابەت لە بەندی یەکەم دوای ئاگادار دەکەمەوە لەو ڕۆژانە لەسەر هەموو بەندی یەکەم تاقیکردنەوەی ئەنجام دەدەین تاقیکردنەوەکەش کوی ئیمتحانەکەی یەکەممان کرد بە هەمان شێوەی ئیمتحانەی بە ئەلکترۆنی دەبی نخۆتان جوابی دەنەوە ئەوە کۆتا بابەت لە بەندی یەکەم هەوڵ دەین بە خێرای بەندی دوێنێ دەست پێ بکەین کە باسی هاوکێشەکان دەکات و فێرت دەکەم کۆ هاوکێشەی دروست دەکەیت کۆ هاوکێشەکان هاوسەنگ دەکەیت دەستان خۆش بێت.